چوومە دێکە کابرایەکی لێ بوو نای وەساو ڕەحمان بۆ ئەو وەساو ڕەحمانە فێری کردم وتی ئاوا چقۆ شتیژەکرێ ئیتر ماڵی ئاوا بێ لەوە کە فێری ئەم شتیشکردن و ئەمانە بووم ئیتر لەو کاتۆ من نەمە ئیشمە و شکر بەسایی خۆ هیچ غەڵەتێ نەهاتۆتە ڕێگام و ماڵ و مناڵشم بەمە بەخێو کردووە ئیتر دوای خۆیشم هیچ کەسێک نییە ئەم ئیشە بکە چەند ساڵێکە کە عومەر خۆشەویستە لە ئێمە مینەکەی چەقۆتیشکردنەوەیە تەقریبی دە بۆ 15 ساڵە ئیش بۆ ئێماکە بە نرخێکی گونجاو ئینسانێکی باشە لە بواری شەگەیە شارەزایە سەرکەوتووە وەڵاهی ئەوەی هەیە قورسە مە 20 کیلۆیە مەکینەکە 20 کیلۆیەکە نیێم بەشانمەوە ئیتر هیچ ینی بەلام و مادە ماڵ و مناڵی پێوە بەخێوەکەم هیچ قرس نییە لەلام ژیانە بڕۆ ژیان تاڵە Thank you.